بناوی خواه گورو میربان عزیزانم سلاو تان لبت خوشحالم لروژه چینوی لگشتی شیکاری ورزشی لگلوی برزو خوشه ایسپیک دگینو داری حلب جاردکان کتایی هات تا الان امرو مانگی سیه لاری حلب جاردکان دور کوتی نوانه یاری حلب جاردکان من کتایی پینا تا چینونیو چبرشیو ململانی یانکان و خلو پالوانت یکان که دبینن نزی که لوی که چمپیونز لیگ لقناغ استیارکانیه با تایبتی افتی داتو لخولی نو خوش رکابره کن دود نب نوانه باکسین دی دیتا برده من لپریمر لیگ که واتا با میرنانی توپی پی لبروی استا بای بردوامی یاری یانکان و بینین یاری یانکان و او بین رزوری لخوی که کرده تو رکابری زوری لیاری یانکان اکو بوتوانه غیری پالوانتی فرمیکان یعنی پالوانتی پچوک راوکان که با نمونه علیه اما موندیاله یا اما کوبا امریکا یا اما یوروه یا بشی کتایی نیشنز لیگا غیری امانه بینری توپی پی یا خود هندرانی توپی پی لما یا کم بونه تو بینریان با یاری البجاردکان با بشتی چی بیزراوله با تایبتی نخوشترین سادگان ام دو راجه با امی بینرانی توپی پی یا اوی که بونمونه تنها سری یارکانی توپی پیه که یعنی بونمونه کاتی خوی به یارکانی توپی پیه و بدر لا ارکه این یکان و اوانی که بجه گینده یعنی دو روش لمالو بون نچونه دروا لبروی سرجمری گشتی یکری نه پریمر لیگ هیا نه خولی اسپانیه نه خولی ایتالیه هیچ چیز نیه نه یعنی یسا به هری منتخبگانی شکوری نگر ما به بام دوشه و بلا همه ویجنه ما دبرا و دو روژی زور نخوش چاوری بینرانی توپی پیه که ایتر اوانشی که فانتاسیان هیا ام دو روژه زور به زوری هم وال کردیان کردی و با دو هم یاری رو بجارن چون که خود انزای ایتر وستانی باکسیندهی لبرده ما به احتیاطی اما باشترین که تا با کارنانی وال کرد بایی که لباکسنده و لحفتکانی داتو ایریزانی چک پیه به بایرکان و برو دخکان بر رو بری ایتر ام دو روژه لو اچه هرچی ایریزان و نوهی لو پریمر لیگه بیتا نو پیگاتکی و پچه تو دروانه بیتا نو پیگاتکی و پچه تو درو برای دو روژه هیچ نیه خوی پیو مشغول که هی و نیه اول کرده نو فانتاسیتی که بکاریه نه با مال چیپ کم با مال چی باشه با مال چی خراب با ام دانی امی بدل نید او دست خاطه میشیو ای پیه گوره یعنی تر بجدی تنها ویل کردی فانتاسی توزه مشغول تقا با من دروژه تر خوش بخده و کسی که ویل کردی فانتاسی مابه یارکان یا بجاردکان کتایی هات و کدوین ایلم برنامه جامع جمع پیه کرد و تم لیاری اردن گرنگ تر با عراق هم یاری عمانه وکو آماجم پیکر که اکری حالکانی رابردویا بونمونه برو پیشتونی عراق لیاری اردنه کردنوی نبو بیه بلا لیاری عمان زور گرنگ عراق کردنوی ببینین اما خاله جابی که بس من کرد عراق راست برانبر به اردن خراب بو لبروی نیتوانی سه خال بینه بلا زور باش بو لبروی که خالیشی یعنی نیهش رکابرکی خال بینه اما لپالاوتن و لخولکان کبیه بیاری خال اما زور زور گرنگه که تک تو لگل من داریه دکی نتوانی لیم بری توانه یا من نتوانم لید برموانه زور گرنگه که نیلم توش لبن ببی توانه چون که رکابره که با جوره بردوامیه بی تو احتر من لیارکانی تیر احولو توانه و تقلای خوامه ایم لوی که چیب که موچون نکه موچون بر ریو بشم لبرو خالی گرنگه وی که وکوپیه متن لیاری اردنه عراق لگل اوی خوی نی برده و گرنگ و نیش دردن خالی دیور لی بره تانه خالگان باوشانی یشتانین یاری عمان یاری گرنگ و تایبتگی عراق بو بو دونش پی موتن یکم عراق بر رجه چی زور خوی لعمان دور خسته و ببورن اصا پینج یعنی عراق پینج یاری که اوی که نویتی پینج خال لپیش عمان اوی یانزه خال با شش خال باشه که انزه خال با شش خالن عراق علیر دا چی بو عراق باشه یارکانی اردن که ماوید عراق که ماویدی برانبر کوریای باشور ماویدی برانبر با اردن ماویدی برانبر با کوید ماویدی که امانه
يعني ركابرەکانی عراق لە کۆمەڵەکەیدا و بەرامبەر بە فەڵەستینی ژماوەتی بۆ ئەردێ بۆ عومانیش عینن شێوە ئەو چوار هەڵبژاردەی کە ئەم ماویانە ئەوی ژماوەتی فەرقەکە لە چیا گۆڕێ ئەم دوو یاریان دەرەوەی ئەو دوو یاری دەرەوەی یعنی بۆ نمونە لەوە چی عێراق ئەوەی کە لە ناو خواکی خۆی ئەنجامەیە کویت و کۆریای باشوورە ئەردن و فەڵەستین لە دەرەوەی یاریگای خۆی ئەنجامە ئەوەی گرنگ بوو بۆ عێراق ئەم سێ خاڵە بوو کە بینیتان عێراق ئەم یاریە جیاوازتر دەرکەوت لەگەڵ عومانە و بەشداری پێکردنی زیدان ئیقبال لە جێی ئەمیر العەماری و لە جێی ئەمجەد ئەتوان لە میاریە بە جددی کارێک بوو جێدەستی خیسۆس کاساس بوو بە هەڵبژاردەی عێراقەوە یعنی دیقەت بدەن ڕاستە جارەکانی پێشوێمە زیدانم ئیقمالمان بینیوە کە یاری کردووە بەڵام لە پاڵی ئەمیر العەماری لەگەڵا بۆ یا لە پاڵی بینیمانە ئەمجەد ئەتوان یاخودەوە تا سعد عەبدولەمیر یا ئیرتیکازێکی لەگەڵا بووە کە جیاواز لەوانی تر بوو بەڵام ئەم جارە کاساس بەبێ ئەوەی ئەوانی دیکە لەگەڵ یا باشداری بکە و کۆنتڕۆڵی هێڵی ناوەندی بەتەنیان چونکە خۆتان نزان ئەمیر العەماری یەکێکە لە یاریزانە زۆر زۆر باشەکانی عێراق و یەکێکە زۆر زۆر لە یاریزانە دڵسۆزەکانی عێراق واسێکی ناوازەیە لە هێڵی ناوەندا بەڵام کاتێک ئەمیر یاری دەکات تۆ بەرپرسیارەتی سەرشانی خۆ بە کەمترە بینی بەڵام بەڕاستی دوێنێ نوقتەی تەحەولی عێراق و ئەوەی کە گۆڕانکاری بوو لە عێراق و لە تیپەکەی کاساسا ڕاستە گۆڕانکاری لە پێگاتەکەیە کرد زۆر یاریزانی بەشداری پێکرد بەڵام خاڵی وەرچەرخان ئەو پێگەیە بوو کە ئای بە زیدان ئیقبال و ئەو ڕۆڵە بوو کە زیدان ئیقبال لە ناوەندا گێڕای وە لای من باشترین یاریزانی عێراق زیدان ئیقبال بوو کە بە شێوەیەکی زۆر ناوازە تۆپەکانی عێراقی لە ناوەندەوە هەڵدەگرتە و دابەشی دەکرد یعنی سەری ئەو گۆڵە بکەن کە عێراق کردی چەند جوان لە زیدان ئیقبالەوە دەستی پێکردووە ئای چۆ لای عەلی جاسم و توانا و لە هاتوویەکەی عەلی جاسم کە ئێمە چەندین دار باسمان کرد و پێویست ناکا باسی بکەینەوانێ ئەو مەهارەی لە عەلی جاسما هەیە تایبەتمەندیکی خۆی هەیە و دواتر پێشکەشکردنی بە ئەحمەد یاسین و دواتر یوسف ئەمینی کوڕە دەربەنی خانی کە گۆڵەکەی تۆمار کرد کە ئەمەش ئیتر ئەمە کوردە و گۆڵی بۆ هەڵبژاردەی عێراق تۆمار کرد و سەرکردایەتی عێراقی کرد بۆ برنەوە و لە هێڵی بەرگریش عێراق زۆر بە تۆکمەیی دەرکەوت و پاش گەڕانەوەی زەید تەحسین عراق لە هێڵی بەرگریا دۆخی ئارامترە و دۆخێکی زۆر زۆر باشتری هەیە و دەبینین تا ئێستاش عراق نیتوانی یەکلابێتەوە لەسەر بەرگریکاری باڵی ڕاست من وەکو خۆم نوقتەی تەحەولی عراق لە ئەو مەرکەزەیە بینم کە یاری بە زیدان ئیقبال کرد کاساس لە میارێدا و ئەو ڕۆڵی کە زیدان ئیقبال گێڕای کە بەڕاستی عراق زانی چۆن لە عومان بەرێتەوە زانی چۆن دەرگاکان لە عومان دابخە و زانی چۆن کێشە بۆ عومانیەکان دروست کرا لەوەی کە نەتوان بە گۆڵەکە بگەن و خۆشیان یعنی بەڕاستی عێراق یەکێک لە گۆڵە ناوازەکانی تۆمار کرد یەکێک لە گۆڵە جوانە پڕتاکتیکیەکانی تۆمار کرد کە بە دابەشبوونیکی جوانی یاریزانەکان و بە لێهاتوویکی تایبەتمەندی یاریزانەکان عێراق گۆڵەکەی تۆمار کرد کە ئەمە خاڵێکی جوان بوو بۆ کاساس دوێنێش یعنی لەسەر ئەوەی کاساس کە قسەمان کرد باس یعنی ئامارێکم وەرگرت پاش ئەنجامدانی شەش یاری عێراق ئێوە ئەزانن عێراق پێنج یاری کلین شیت بووە عێراق دوو یاری عومان یاری فەڵەستین یاری کویت بە دە یاری زانەوە و یاری ئوردن هەر پێنج یارەکە گۆڵی لەسەر تۆمار نەکراوە تەنها یاری کۆریا لە ناو خاکی کۆریا سێ گۆڵی لەسەر تۆمار کراوە کە بینیتان یارەکە چۆن بە ڕکابەری ڕووی کۆریا گۆڵی کرد عێراق گۆڵی کردەوە لە گۆڵی دوبەیکی عێراق بوو بە دوبەیکی کۆریا و دواتر گۆڵی سێمیشی لێ بەرهەمات عێراق لە کۆی شەش یاری پاڵاوتن کە ئەنجامی داوە پێنج یاریان کلین شیت بوو یەک یاری سێ گۆڵی لێکراوە ئەمیش لەم لاوە هاتووە ڕەخنە لە کاساس ئەگرێڵە بووەبوو یا بۆ نمونە حەکیم شاکر و ڕانەرە عێراقەکان کە ئەو ڕەخنانەی لە کاساسیان ئەگرێت ئەمە شانازیە بۆ تۆپی پێ عراقی ئەمە بەرەو پێشتوونی تۆپی عراقی تۆ لە شەش یاری پێنج یاری کلین شیت بی لەگەڵ هەموو ڕکابەرەکان تەیاری بکردووە جێشێک لە هەرە دوو تایبەتمەندیەکان عێراق لە ناو کویتا بە دە یاری زانە و لە خولەکی پێنج یاری کرد بەڵام خۆی ڕاگرت و نزیکیش بوو لەسەر کەوتن بەرامبەر کویت بەڵام نەیانتوانی گۆڵ تۆمار بکەن و نەیەش گۆڵی لەسەر تۆمار کرێ بەرامبەر بە عومان شەوی ڕابردوو لە مەسقەت عراق لەو پەڕی توانای عومان و لەو پەڕی هێرشی عومانە نەیەشتۆ گۆڵی لەسەر تۆمار بکرێ ئەمانە تایبەتمەندی گەورەن بۆ کاساس بۆیە
ئەم سەرکەوتنە سەرکەوتنیی تایبەتمەند بوو بۆ عێراقەکان و سەرکەوتنیی تایبەتمەند بوو بۆ باشترکردنی بارودۆخی عراق لە کۆمەڵەکە، کە ئێستا دەبینن عراق جیاوازی خاڵەکانی لەگەڵ ئەردەنی ڕکابەری ڕاستەوخۆی بوو بە دوو خاڵ و یاریەکانی داهاتوو بۆ عێراق تایبەتمەندە. عێراق یاری داهاتوو لە کویت یاخود میوانداری کویتەکە لە بەسرە، میوانداری کویتەکە لە بەسرە، و یاری دووەمیشی دەچێتە دەرەوە بۆ فەڵەستین، یاریەکەی بەرامبەر بە فەڵەستین ئەنجامە. یعنی دوو یاری تا ڕادەیەک باش بۆ عێراق چاوەڕێیەکە. لە بەرامبەردا ئوردن یاری شانەچێتە دەرەوە بۆ کۆریای باشوور کە ئەنجامەیە، کەمە دووەم یاریەکە، و یاریکی شیان میوانداری عمان دەکات کە ڕکابەریە بۆ یاخود میوانداری فەڵەستینەکە کە ڕکابەری ڕاستەوخۆی خوانن. بۆیە هیواکانی عێراق زیاتر بوون و عێراق بە ڕێژەیەکی زۆریش عومانی لە ڕکابەریەکە خستە دەرەوانێ، چونکە عومان خاڵەکانی لە شەش خاڵ داوەستاوە تا عێراق یاری کویت بەرێتەوانێ، و یاری فەڵەستین زۆر زۆر گرنگە لەوەی کە یەکلاکەرەوەی بۆ چارەنووسی عێراق، چونکە دوو یاری داهاتوو بە تەواوی چارەنووسی عێراق دیاری دەکات و ڕەنگە عێراق وابکا کە لە یاری ئەردەن یعنی هیچ پێویستیەکی بە خاڵیش نەبێ کاتێ دەچێت ئەردەن بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو وڵاتە. بۆیە وەکوتم ئەمە خاڵە گۆڕان خاڵی گۆڕانکارەکەم و لە خیسۆس کاساس کە بۆ میارە کرا، و عێراق بە کۆریا بە چواردە خاڵ پێشنگم گروپێ، و عراقی ژانزە خاڵەوە ڕکابەری گروپەکانی تر ڕکابەریشی توندە، و ئەوەی کە تەنها لە پێشبوونی تەواوی هەبێ ئێرانە لەگەڵ یابانە، ما باقی تر ڕکابەری لە نێوان هەڵبژاردەکانە زۆرم. دەچمە سەر پاڵاوانتیەکانی ئەمریکای لاتین بەس پێشەوە بە کاکە حەسرە دەڵێ خەدەری هاتوو چۆ بۆ ڕاگەیاندنکاران نییە. کاکە حەسرە جیان زیدان ئیقبال دێتە نەورۆز، چا ئەگەرم گرێبەستە ڕووبدا و شانازیەکی گەورەیە، چونکە زیدان ئیقبال یاریزانێکی عالەمیە، یاریزانی مانچستەر یونایتد بووە، لە ئاکادیمای مانچستەر یونایتد گەشەی کردووە. بۆیە ئێمە دەبێت بزانین زیدان ئیقبال کێیە، و زیدان ئیقبال ئەگەر بێتە نەورۆز یا بێتە هەریانێکی کوردی شانازیەکی گەورەیە. بەڵام من بەخوا زانیاریم لەسەر ئەو بارودۆخە نییە. کاک موحسین ئەڵێ کۆریا و عێراق هەڵدەستن و یەکەم و دووەم دەڕۆن، بە ئەگەرێکی زۆر ئینشاءەڵا هەروا دەبێ. دەچمە سەر پاڵاوتنەکانی ئەمریکای لاتین و کۆمەڵێ قسەی دیکە و کۆمەڵێ تایبەتمەندی. تەبعاً ئەرژەنتین پاش کستەکەی پاراگوای گەڕایەوە بۆ تۆمارکردنی سەرکەوتن بەرامبەر بە پیرۆ، بەڵام سەرکەوتنێکی تا ڕادەیەک شانی و هەموو هاندەرە نەبوو کە لە نێو یاریگای لابۆم بۆ بۆنێرا چ تایبەتمەندیشیان بۆ ئەرژەنتین کرد، چ دڵسۆزیەکیان بۆ ئەرژەنتین نیشاندا، چ پشتگیریەشی یاریزانەکانیان کرد. هەنی بەڕاستی یاریکردن بۆ یاریزانی ئەرژەنتین ڕەنگە زۆر زۆر ئاسان بێ لە یاریگادا کە دەبینی بەو جۆرە یاری پێسە. من بە جددی ئەمڕۆ ئەمشەو کە دیقەتی یارەکەی ئەرژەنتینم مە کۆمەڵێ پاساتی تایبەتی مۆنتێل و خۆتزینەوەی مۆنتێل و هەڵدانەکانی ئینزۆ فێرناندێس و پاسەکانی دی پاول لەنزیشی یەکلەوەی کە چۆن دابەشیان کردو ئۆتامندی، یعنی بە جددی من ئەمە نابینم لە ئەوروپا میاری زانانە ڕێک ئەمە تەدبیقکەن. بۆیە دڵنیام لەوەی کە ئەو هاندەری لە نێو یاریگادا ئامادەیە، ئەو پاڵپشتی کە هاندەرانی ئەرژەنتینێکن بۆ وڵاتەکەیان، ئەو پاڵپشتی کە هاندەرانی ئەرژەنتینێکن بۆ یاریزانەکانیان، ئەو پاڵپشتی کە هاندەرانی یاریگا و هوتافانەی کە لە خولەکی یەکەم و تا خولەکی کۆتاییکەن بۆ یاریزانەکان، ئەوە دەرفەتیەوەیان هاتێکە بەو شێوە ڕاکە لە یارەکانە دەرکەون. بەڵێ ڕاستە بەرامبەر بە پیر و ئەرژەنتین وەکو پێویست یعنی ئەو ئەنجامەکەی وانەبوو، بەڵام هەوڵدانەکانی ئەرژەنتین و یاریکردنی ئەرژەنتین یاریکی تایبەتمەند بوو بە تایبەتی گۆڵی یەکەمی ئەرژەنتین کە بینیتان لە ئۆتامێندی و پاسەکە دەست پێ دەکات بۆ بیلاردی، و دواتر گۆڕانکاری لە نێوان هەموو یاریزانەکان تاوەی گۆڵەکە تۆمارەکرێ. یعنی بەڕاستی گۆڵێکی ناوازەیان تۆمار کرد ئەرژەنتین، و ئەم سەرکەوتنە بۆ تیپەکەی سکالۆنی بۆ یەکلاکردنەوەی پێشەنگی پاڵاوتنەکان گرنگ بوو، و جگەلەوە بۆ بەردەوامبوون لە ڕیزبەندی فیفا لە پلی یەکەمی هەر ئەرژەنتین ئەم سەرکەوتنە بۆی بەردەوامی هەبوو، و بارودۆخێکی باش بوو بۆ ئەرژەنتینەکان. بەڵام بە جددی
من توانم او بلم يعني الارجنتين كومالك ياريزان يعني زياد لحت و زياد لبيويست بشتيان بيدا بس يبو نمونا ياريزان يشوكو تاليا فيكو يعني بجدي من سرم صرما منطقي تيانية ولاتي شي قوري وكو ارجنتين برغريكاري شي بالي تشبي لازنك فمن مال تاليا فيكو تشاكا شونك تاليا فيكو كتشاكا او چوار دوري تشاكا بو تاليا فيكو تشاكا ارجنتين تاوكو يسج برغريكاري شي بالي راسي توكميني تا يسج وتا من دي دلي برغريتي من لاريم لو نيه ام هاندراني كلني وياري قاد الله خولي شي يك لو تاف ششان بردا من تا خولي شي نوا پال پشتن بوي كم ياري زنانه بتوان لني وياري قاد ارجنتين ياري كان اسا خو شوي رابردو ناكريم نلسان يعني برغي كاري ارجنتين باري بيرو كم بيرو همو بيرو همو شوي همو شوي رابردو گول شوت شي لي نه او گول ام چون ام بيرو رب كم بالسان پاراگواي دو جار زختي كده سر ارجنتين هر دو جار كه گولي تو مارك بس دي يعني من هم هموكو برسياري كم هموكو باردوك يعني ارجنتين لهمو ولاتي ارجنتينا خولي ارجنتين بو ركابريتون دو بو بهيزية بو نوازية برگري كارشي بالي چپي نوازه برگري كارشي بالي راسي نوازي تدانيا تدا دسكي براسي من ام دوياري ارجنتين كبيني ما يعني يقلابو ما تو طاولة ويكا أرجنتين بيا بالاكاني برقرية وكو ترى خسني هي رجبر بسر كده راسا ميسي و او توانعي جاراني نما و ميسي او جودي جاران ناكا او برپرسيارتي جاران ورناقري او خيرا توب غوريناني جاران جيبا جيناكا بلان بوني من هميشا ام قسيم كرده و دي كماني بونو سيبري ميسي معنوي بسر ام ياري زناني ارجنتينا زور زور گرنگا بويا يعني من بي مو هشتا بو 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 ماوي داتوش ابي سيبري ميسي بسر ام ياري زنانه من تو دبل قلم هل جارديا بر دوام به اگر تو گلي لاسي شي به ولا گلي من لاسي ولا وكو بيويز در نه تو بلان بوني خو ميسي دافع چي زور باشه بو ياري زنكن و پالپشتي چي زور زور باشه بو ياري زنكن و يعني هواية كي زياترة بو ارزانة كان شمكا اما برمان نتشي بو كما جودة شي كي كا چندين ياري ميسي دبه تفريد رسي ارجنتين ام شو بو جودة كما شي كي لعركة دا كردي هر خوي اسيستي گولا كي تو مار كرد كي اسيستي گولا كش او نبو يك حال دان بيت بور گرتني توپ بو خو كردن بو بناو چي سيزا و دواتر عوستا كردني توپا كا بو ارزانة كا يعني رولا كي خوي با پي پي ويس هر دجيره بلام او رابر دنيا سبارت با برازیل و دوریوال جونیور نزانم یعنی بجدی او برازیل و ارجنتینی توپی پی ارجنتین والا تا حدی که ارجنتین دو کوپا امریکا و مندیالی چی بردو هر بمیاری زنانه و لبرو اما گب چین وردکاری ارجنتین و ارجنتین شانی رخنه لگرتن نه اگر وردکاری ارجنتین ورنگرتی ارجنتین با رخنه لگرتن نبه باکو ارجنتین با ستایش کرد نبه بس براسيلا برازيلا يعني من سيرم لي ماوي رابردو انو روماريو و ريفالدو امانه گلي ان هي لبرو نا بي رانري دروي برازيل بي رانري برازيل ام گلي ان هبو اي باشا اخر تور راهنر دني لنا اخوي ولاته كذا كاكا ارجنتين ولاتي شي راني شي رابردو كاكا تو پاراگوای کولومبیا ریکلو دور رانر ارجنتینی رو برو یک بونه تو پاراگوای ریکلو رانر ارجنتینی رو برو بو تو یعنی زور به زور رانر ارجنتینی کان رانر اتیل بجردکان دیکه شکن اتو لولاده کی خوت رانر نیه یک چک استایل یاری کرنی برازیل پیبل یک چک پیبل بنمای بانگش کرنی میاری زنانه برازیل سرچ بنمای یا بر پرسیارتی سرشان یاری زنکان برازیل چون دیاری دکره براسي دوريفال جونيور كوتوتا جيجاوي كي زور قرسوا يعني من بروا موايا وكو خوم بروا موايا برازيل وكو رابردو ياريزاني بيزي لسر جن پيغاتا كان نما برازيل شوار برگريكاري توكمي نما برازيل سي ناوان دي بهزي نما برازيل سي هرجبري پرفكتي پيكاو نيا
چاران برازیل که دەوت حو بەرگریکار هەبوو چواریان یاری پێکرا، پێنج ناوەندە هەبوو سیانیان یاری پێکرا، شەش هێرشبەرە هەبوو سیانیان یاری پێکرا. بەرازیلی ڕابردوو بەم جۆرە بوو. بەس بەرازیل ئێستا چییە؟ بەرازیل ئێستا پێکاتەیەکی یانزە یاریزانی سابتت دەست ناکەوێت، پێکاتەیەکی یانزە یاریزانی تۆکمەت دەست ناکەوێت بۆ بەرازیل. ئەتێ بەڵێ ئەمە خۆر پەیوەندی بە ڕاهێنەرەوە نییە. ئێمە هەموو وەرپرسیارە تێکەبەین بەسەر ڕاهێنەران بێ ویژدانی بکەین. تۆپی بێی بەرازیل یاریزانی تێداکەم بۆ تۆ. بەڕاستی کە ئەمە جێگەی داخە و من پێم وایە بەرازیل لە هەموو کاتێ زیاتر و لە هەموو وڵاتێ زیاتر پێویستی بە ڕاهێنەری بیانیە، پێویستی بەوەی کە بۆ یەکێبێت خۆی تەرخانکا بۆ تۆپی بەرازیل و سەر لە نوێ لەبەرەوەی منطقی تیانیە بەرازیل بێ یاریزان بێ، منطقی تیانیە وڵاتی بەرازیل نەتوانێت یاریزان دروستکا. بۆیە بەرازیل پێویستی بە خۆڕێکردنەوەیە، چونکە لە پاڵاوتنەکان وەزی خراپە. پاش ئەنجامدانی 12 یاری بەرازیل 7 خاڵ لە دوای ئەرجنتینەوەیە، کە ئەمە بۆ بەرازیلیەکان شتێکی ناخۆشە لە ڕیزبەندیە ڕیزبەندی پێنجەمی هەڵبژاردنەکانی گرتووە، کە ئەمەش جاری تر تایبەت مندە خۆتان نزان لە پاڵاوتنەکانی ئەمریکای باشوور. شەش هەڵبژاردە ڕاستەوخۆ دەگاتە مۆندیال و حەوتەم هەڵبژاردەش لە ڕێی پاشکۆوە دەکاتە مۆندیال، کە بەپێی ڕیزبەندی ئێستا هەڵبژاردنەکانی ئەرجنتین و ئۆروگوای و ئیکوادۆر و کۆلۆمبیا و بەرازیل و پاراگوای دەگەنە مۆندیال و پۆلیڤیا و تیپە بێ پاشکۆوە دەکات. بەڵام شیلی شەوی ڕابردوو سەرکەوتنێکی گرنگی بەسەر فەنزوێلا تۆمار کرد بۆ هاتنەوە نێوەی ڕکابەرەکە و بارودۆخەکە. ئەمەش سەبارەت بە پاڵاوتنەکانی ئەمریکای باشوور، سەبارەت بە کۆمەڵێ بابەتی گرنگ کە حەز دەکەم لەوەی کە قسەی لەسەرکەین کاک بڕوا باسێک لە ئەڵمانیا بکەین. ئەڵمانیامان باس کرد، یاری من یاری ئەنگاریا بەخوا بەتەواوەتی سیرم نەکرد، بەڵام یاری بۆسنە و هێرسک بەتەواوەتی بە دیاریەوە دانیشتم. ئەگەر چی ئەڵمانیا ڕێژەیەکی گۆڵی زۆری کرد، بە تایبەتی باسم کرد، بۆیە من باسەکانم ڕۆژانە دەگۆڕێت. کاک نەبیل ناجارێ هیچ هەواڵە لەبارەی نونێزە و نیە تا ئەمساتە. کاک جوتیار ئەڵێ پێویستە لەسەر ڕاهێنەری ئەرژەنتین دەرفەتی زۆر بدات بە گارناچۆ. نازانم من دوێنێ ئەلڤارێس لەو مەرکەزە یاریکرم دەرفەتە نەدرا بە گارناچۆ، نازانم بۆ نەیدراتێ. کاک حەسەن ئەڵێ سەرم سوڕمالەوە دەدانە سزای بۆ ئەنگاریا گیرا، بۆچی ئەوە دژایەتی ئەڵمانیا کرێ؟ ئەی بۆ لەدانە سزای بۆ ئەڵمانیا نەگیرا لە ئۆرۆ. بەڵام منیش هەمان پرسیارم هەبوو. منیش دوێنێ شەو ئەوەی کە بینیم ئەوەی کوخ زۆر زۆر بێکێشەتر بوو لەو پەنارتی کە لەو تۆپی کە بەردەستی کۆکۆریاکە و لە ئۆرۆیە لەیاری ئەڵمانیا و ئیسپانیا. لە کاتی ئۆرۆیا وتیان قانون گۆڕاوە دەست کە لە خوارەوە بوو کێشەی نییە. ئەم دەستەش ئاوایە احتیفاازی بە خۆیەوە کردووە. ڕاستەوە لەو کاتەیە سوڕانی جسمیشی لەگەڵایە، یعنی سوڕانی جسم بەوە ناکە بە ئاراسەی تۆپەکە بچۆڕێنێ، سوڕانی جسمی دیایە بۆی کە دەستی دوور بخاتەوە لە ئاراسەی تۆپەکە، چونکە سوڕانەکە بەو جۆرە. ئەمە سوڕانێک نییە تۆ بڵێی من دەستمێنمەوە بۆ ڕێگری لە تۆپ. نا، کوخ ئەسوڕێتەوە بەو سوڕانەوەی کە دەستی لە تۆپەکە دوور بخاتەوە، یعنی دەستی هەر دوورە، یعنی دەستی ناوە بە جسمی خۆی و دەشوێت تۆپەکە لە دەستی دوور بخاتەوانێ. بەڵام داوەر لە دانی سزای هەژمار کرد. بۆیە کە پەنارتیەک دروستە بێت لە مەسلحەتی تۆیە، شەرعیەت مەیە بەو پەنارتیە. کە پەنارتیەکیش دروست ناکرێ و لە بەرژەوەندی تۆیە، شەرعیەت مەیە بەو پەنارتیەکە تەواو بوو و هەژمار نەکراوە لە ڕێی خۆیدا بوو. بڕوا بکەن من بە یەقینیم قسێتان بۆکەم. پەنارتی کەس نازانێ ئیلا ئەو داوەرەی کە یاریەکە بەڕێوە بە. بەڵێ قانونمان هەیە، قانونی لەبەرچاوە، یاساکان لەبەرچاوە، تاوتوێکردنی یاساکان لەبەرچاوە. بەڵام بڕیاردان لەوەی کە ئەمە چۆن جێبەجێکری ئەمە حاڵەت. ئێستا بۆ نمونە، ئێ قانونمانێ تۆ بە دەستکەوتن لە ناو خەتی جەزایە چییە؟ پەنارتیە. هەموومان ئەمە ئەزانی. کۆکۆریا ئاوە بەردەستی کەوت، باشە؟ ئابم جۆرە کۆکۆریا بەردەستی کەوت، دەستی ئاوە دوور بوو لە خۆی، وتی ئەم دەستە بۆ خوارەوەی لەبەرەوە پەنارتی نییە. چی وتی؟ تایلۆر. شەوی ڕابردوو داوەر گەڕایەوە بۆ ڤار، ئەو دەستەی کە ئاوا بوو کە لە خوارەوە بوو، کە زۆر زۆر لەوە
شایسته زور زور لوا یعنی نه حقی زیاتر بوله وی که بکری بپناتی بلام داروتی اوار رگلی لطب رو کنی بپناتی من نمونه مارچینیاک تم پیلم مارچینیاک لیاری پاریس سن ژرمان و نیوکاسلی ورزی رابردوی چمپیونز لیگه دقی نو حو که تک توپکل یه دادره لیورامین تو بر قد شکه و بر دست شکه او دقیه یاریزانگانی پاریس داوی پنارتی یکن او دقیه برون بر پرسیارم لیم قصه خون برون سری ویدیو که مارچینیاکه او دقیه مارچینیاک به یاریزانگانی پاریس سن ژرمان الیله توپکل بر رانی که اونجا بر دستی که و لبرو پنارتی نبری اما وات یکی اشتون و یاسا که جوا دله توپ که بر جسم که و انجا بر دست که و الی پنارتی نیه مارچینیاک راست و خواه وایو بلام کاتی توپکه چوه در رو فار بانگی کرد فار بانگی کرد هم سری حالتکی کرد و توز مناقشه کرد دوائی حد به همان و حالتی به عریزانگانی پاریس سن ژرمان ود نم کرد و به پنارتی ها به عریزانگانی نیوکاسلی ود و تی اما پنارتی و تی راست توپکه بر جسم گو تی بلان دستی آوه ده بخواه پیش رو حالتش را دستی آوه لبرو او قراره که لپشت ودیری او قراره که داورەکە خۆی دەیداڵێ ئەوەی پەنارتیە تۆ مەیە شەرعیەتی ئەمە بێی بەسەر ئەوەیە یا شەرعیەتی ئەو بێی بەسەر ئەوەیە کۆتاخاڵ کە بمەوێ قسەی لەسەر کەم پاڵەوانێتی نەیشنس لیگ پاڵەوانێتیەکی فەرمیە وەک چۆن یۆرۆ فەرمیە وەک چۆن چامپیۆنز لیگ فەرمیە وەک چۆن جامی یەکێتی ئەوروپا فەرمیە ئەم پاڵەوانێتیە لە ناو یەکێتی تۆپی پێی ئەوروپا یوفا پاڵەوانێتیەکی فەرمیە ڕکابەرێکەی فەرمین و بۆ ڕیزمەندی هەڵبژاردەکان فەرمین و تەنانەت پەیوەستیشە بە پاشکۆی گەیشتن بە یارەکانی مۆندیال و پاڵاوتنەکانی مۆندیال و لەبەرەوە هەچ کەسێ پێت ئەڵێ دۆستانە هەچ کەس پێت ئەڵێ بە مەیە و بەوەیە و بەوەیە ئەوە لە شوێنێکی ترەوە قسەیە دەکا شتێکی وانە ئێستا بۆ نمونە کۆنین بۆڵ پاڵەوانێتیەک بکاتەوە وەکو چۆن کۆنین بۆڵ ساڵی 2016 بۆ یادی سەد ساڵەی خۆی پاڵەوانێتیەکی تری کردەوانێ ئەوانەی ئەوروپا هاتن وتیان چی ئەما کەی پاڵەوانێتیە کوپا ئەمریکا هەموو ساڵێ جارێ کوپا ئەمریکایەکی پیاگە ئەمە چیە بەزە بەری میسی کاسەکە بەرێ وابکە و وابکە و وەڵام بەس پاڵەوانێتی فەرمینیە و ئەمە چییە تۆ پار کوپا ئەمریکا و کرۆم ساڵ بۆیکی تۆ کاکە تۆ ڕەخنەت لێی هەیە ڕەخنەت لێی نییە ئەتریافی پێکەی ئەتریافی پێ ناکەی تۆ لە مەحەلی عێراقا نیت قسەی تۆ حسێب نییە کۆنین بۆڵ پاڵەوانێتیەکی فەرمی داناوە کۆپا ئەمریکای سەد ساڵەی داناوە ساڵی 2016 لە ئەمریکا بەڕێوە باو کۆپا ئەمریکای ئەڵتونیە و پاڵەوانێتیەکی فەرمیشە ئەتی تۆ بۆ خۆت بڵێ فەرمی نییە تۆ بۆ خۆت بڵێ نەیشنس لیگ فەرمی نییە فەرمیە بڵێ کۆپا ئەمریکای 2016 وەڵا ناقی بوو بۆ بەڕێوە چوو فەرمیە پاڵەوانێتیە کە فەرمی بوو تۆ ناکرێ ئینکاری لە حەق بکەی بۆیە من دڵخۆشیشم لە خوا بەزەبێ بینەری ئێمە هۆشیارە لەوە یعنی ئەو نییە بە هەموو قسەیە باوەڕکا و گوێ لە هەموو قسەیە بگرێت لەبەری هەموویان قسەی خۆیان هەیە من پۆستێکم کردووە لەسەر ڤینیسیۆس لەسەری بۆ ڤینیسیۆس یاخود ڤینیسیۆس لەبەر هەڵسوکەوتی باڵندۆری پێنەدرا و ئەو یاریزانەی کە باڵندۆریان پێدراوە هەموویان هەڵسوکەوتیان جوان بووە ئەمە پرسیارێکە لاوڕەکانم کردووە بەشێکی زۆر کۆمێنتەکانم دوو ڕۆژە مەجالێ لەبەری خۆم دامناوە بە تایبەت دەیان خوێنمەوانێ ئەمەوێ ئەو چەواشەکاریانەی میدیاکارەکان من بەخۆشمەوە قسەیەکەم من زۆرم پێخۆشەکە من هەموو پۆستێکم کرد یا هەر پۆستێکم کرد هەمووی من نەلەقێنێ بۆن هەنێکە بێ ڕەتی باتەوە هەنێکە بێ هەر بە دڵی نەبێ هەنێکی ژەبێ بە دڵیە بێ و دەستخۆشیە بێ من حەزم لە هەر سێبەرەکە هەیە هەبێ حەلی وەسەت و یەکێ بە دڵی بێ و یەکیش بە دڵی نەبێ چونکە ئەمە من ڕیازەکەم ئەمە پێتەوە تێ موشتەمانکی تێویشتۆ بەس بۆ هەمووی مل بای نا کابرا دانیشێ بم گەوجێنێ من دانیشم ملی بۆ بەم نا لەبەرەوە شاڵا ئەو پۆستەی ڤینیسیۆس دوایی قسەی خۆمی لەسەرەکەم لێرەدا شیکاری وەرشی بە کۆتا دێنم تا ڕۆژی یەکشەمە لەگەڵ دەست پێکردنەوەی خولەکان پێک دەگەینەوە و بەرەو ڕکابەری بەهێز و بۆکسین دێین تا بکاتە خواتە لەگەڵ